ئەم کاتەتان باش بیسەرانی ڕادیۆی کوردستان 24 و بینەرانمان لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبوک. بە خۆشحاڵیەوە و بە یارمەتی هاوکارم دلێر ڕاستەوخۆ پڕۆگرامێکی نوێی مێتاڤێرستان لە ڕادیۆ سۆشیاڵ میدیای کوردستان 24 لە ستۆدیۆی ناوەند لە شاری هەولێر پێشکەشەکەین. بەڵێ بەڕێزان پڕۆگرامی ئەمڕۆشمان درێژکراوەی پڕۆگرامەکانی ڕابردووە و باس لە کاریگەریەکانی زیرەکی دەستکرد ئەکەین لەسەر هەموو سێکتەر و بوارە جیاوازەکان. ئەوەی ئەمڕۆ گەنگەشەی لەبارەوە ئەکەین بەڕاستی لایەنی تەندروستیە دەزانین کە زۆر زۆر گرنگە بۆ ئێمە. بەڕێزان بۆ خۆی زیرەکی دەستکرد کاریگەریەکی هێجگار بێ شوماری هەیە وەکو باسم کرد لە هەموو بوارە جیاوازەکانە. ئەمڕۆ زیاتر ئێمە تیشک ئەخەینە سەر دەرەنجامی هەموو ئەو توێژینەوە پزیشکیانەی کە ئەنجام دراون و باس لە دەرەنجامەکانی ئەکەین ئاخۆ ئومێد بەخشن سەبارەت بە بەکارهێنانی زیرەکی دەستکرد لە بواری تەندروستی هەروەکو سەرۆکی ڕێکخراوی تەندروستی جیهانی ئاماژەی پێکردووە دەڵێ تەکنەلۆژیای زیرەکی دەستکرد هاوشێوەی هەر تەکنەلۆژیایەکی نوێ ئومێد بەخشە و کاریگەریەکی زۆر ئەرێنی هەیە لەسەر داهاتووی ملیۆنەها کەس ئەگەر بە باشی بەکار بهێنرێت و بە زیان بەخشی بەکار نەهێنرێت. گفتوگۆی زیاتری ئەم بابەتە بەجێ ئەهێڵم لەگەڵ میوانی پڕۆگرامەکەم درێژەی پێ ئەدەم کە زۆر بەڕێز پڕۆفیسۆری یاریدەدەر دکتۆر کارزان عەبدول شێخ موحسینە کە بەڕێزیان مامۆستای زانکۆ و هاوکات بەرپرسی سەنتەری توێژینەوەن لە زانکۆی سەڵاحەدین. زۆر بەخێر بێی. زۆر سپاس. ماندوو نەبی. هەر بژین زۆر سپاس. دکتۆر بڵێم ژیری یا بڵێم زیرەکی؟ ئێستا ها پێشەوەی دەست پێ بکەین لەگەڵ کاک دلێرە باسمانە کرد. خۆی ژیری بە واتای وزدم دێ، بە واتای حیکمە دێت. ئێمە ناتوانین بە شتێکی زیرەکی وەکو AI وەکو زیرەکی دەستکرد بڵێن ژیری، چونکە ئەوان با بڵێن ئەو مەشینە خود ئەو میکانیکە پشت دەبەستێت بە زیرەکی خۆی نەک بە حیکمەتی خۆی، یعنی ئەو بڕیار نادا بەڵام ئەو هەندێک لێکدانەوە دەکات لە زیرەکی خۆی دەتوانێت کردارێک ئەنجام بدات. بۆیە ژیری بۆ زیرەکی دەستکرد ناشێت، ناتوانین بڵێن ژیری دەستکرد، دەبێت بڵێن زیرەکی دەستکرد. زیرەکی دەستکرد چونکە لە هەندێک توێژینەوە و هەندێک بابەتی زانستیە من تەماشایەکەم لە هەنێکیاڵێ ژیری و لە هەنێکیاڵێ زیرەکی، ئەمەش هەر وەکو هەر چەمکێکی زانستی دیکە چەندین دیدگا و تێڕوانینی جیاواز هەیە. لە ئێستادا خۆی وەکو باسم کرد لەبەرەوەی ئەو میکانیکەی کە ئامێرەکان پشتی پێدەبەستن بۆ لێکدانەوەی زانیارەکان ئامێری بە بڵێن لێکدانەوەی زیرەکیەکانە زیاتر نەک با بڵێین حیکمەت و دانایی بێت، بۆیە ژیری تۆزێک زووە بۆ ئەو بوارە. لەوەیە لە داهاتوو یاخود لە مستەقبل زیرەکیەکە ئەوەندە توانای هەبێت کە خۆی لێکدانەوە و خۆی با بڵێن بە دانایی بڕیار بدات، ئەو کات دەتوانین بڵێن ژیری دەستکرد. ئەمە تەواو ئێستا ئەمڕۆ ئێمە ئەڵێین زیرەکی ناڵێین ژیری. ئەی باشە بۆ هەر شتێک، بۆ هەر ئامێرێک، بە تایبەتی ئەم چات جی پی تی و ئەم ڕۆبۆتانەی کە لە بواری زیرەکی دەستکردە بەکارەهێنرێت و سوودیان لێ ئەبینرێ، ئەتوانین هاوشێوەی مرۆڤ وەکو هۆشمەند ناویان بەرین؟ ئێمە دەزانین لە بواری زانستیدا ئەبێت توانای فێربوونی بەردەوامت هەبێت، توانای فێربوونت هەبێ لە ڕووی جوڵە و لە ڕووی هەستەکانەوە، توانای وێناکردنت هەبێ، توانای بیرکردنەوەت هەبێ. باشە ژیری زیرەکی دەستکردیش دەتوانێ ئەمانە ئەنجام بە؟ خۆی سەرکە ئەو دروستبوونی زیرەکی دەستکرد لە چیەوە؟ کۆمپیوتەر کاتی خۆی تۆ بەیاناتت پێدەدا، با بڵێن زانیاریت پێدەدا، ئەو نەتائج و یاخود دەرەنجامەکانی پێدەدایت. تاوای لێ هات کە ئیستا لەگەڵ زیرەکی دەستکرد ماشین لێرنینگ هات، ینی ماشینەکە خۆی فێر دەکات. ئەو خۆ فێرکردنە ئەو دانایی و با بڵێین ئەو هۆشمەندیە نییە، لەبەرەوەی تۆ بۆ نمونە ڕۆبۆتێک دادەنەی لەم ژوورە پێی دەڵێی دەبێ بچیتە دەرەوە، ئەو لەوەیە هەزار جار خۆی بە دیوارەکاندا بدات تاوەکو ڕێگای دەرەوە دەدۆزێتەوە، بەڵام هەر کاتێک دۆزیەوە ئەوە دەکات بە زانیاری، ئیتر لەمەولا هەر بەو ڕێگایەدا دەڕوا. جاران وا نەبوو، جاران تۆ زانیاریت پێدەدا کە چۆن بچێتە دەرەوە. بەڵام ئیستا تۆ فێری ماشینەکە فێر دەبێت کە چۆن بچێتە دەرەوە، بەڵام فێربوونەکە هۆشمەندی یاخود هۆشیاری یاخود حیکمەت و عاقڵانە نییە، بەعکسەوە randomize دەیانی بە شێوەیەکی عەشوائیە، بەڵام کە فێربوو کە ڕێگاکەی دۆزیەوە ئیتر ئەوە دەبێتە بنەما بۆ کارکردنی ئەو مەشینە یاخود ئەو ڕۆبۆتە. ڕوونە. دۆخی زانکۆکان چۆنە ئێستا زیرەکی دەستکرد چ ڕۆڵێکی هەیە لە زانکۆکان بە تایبەتی با ئێمە هەڵوەستە بکەین لەسەر زانکۆکانمان لە هەرێمی کوردستان تا چەند توانراوە سوود لەم تەکنەلۆژیا سەردەمیە وەربگیرێ؟ خۆ کێشەی بە تایبەت ببوورە کە جەنابت بەرپرسی سەنتەرێکی گەورەی سەنتەری توێژینەوەی زانستی کە دایمەن لە ranking ە پشتی شێرتان بەرەکەوێت لە پلەبەندی زانستیە. خۆی لە ڕاستیا ئەوەی کە زۆر زۆر کێشەیەک هەیە لە لە هەموو کوردستان لە کۆمەڵگای کوردستانیەوەیە کە ئێمە بە قۆناغەکانی پێشکەوتندا نەڕۆشتوین ئێمە لە پڕ هەموو شتەکان هاتۆتە بەردەستمان لە لە مۆبایل و لە بۆ نمونە ئینتەرنێت و هەتا لە لە پەخشی ڕاستەوخۆوانە هەمووی لە پڕ هاتن ئەمە بەو با بڵێن بەو قۆناغی پێشکەوتنیان نەڕۆشتوین بۆ تۆزێک قورسە با بڵێن پێگەیشتن بەو بەو ئاستەی کە جیهان هەیە. ئەستەم نییە مستحیل نییە بەڵام ئەگەر ئەوان بۆ نمونە دە سەعات ئیشی لەسەر بکەن ئێمە بێ دە ڕۆژ ئیشی لەسەر بکەین بۆی فریای ئەوان بکەین چکان ئەوان بە قۆناغەکان هاتوون ینە سەر ئەوەی کە لە زانکۆکان تا چەند با بڵین بە گرنگی وەرئەگیرێت و تا چەند هاوتەریب لەگەڵ پێشکەوتنەکانی زانکۆ پێشکەوتنەکان جیهان لە بواری زیرەکی دەستکرد دەڕوا ئەوەیە کە ئێمە بتوانین لە زانکۆ لە یعنی ئەو ئەو هاوتەری بوونە ڕاستی پێویستی بە شۆڕشێکی گەورەیە لە لە دووبارە پێداچوونەوەی مەنهەجەکان لە دووبارە پێداچوونەوەی با بڵین ئەو curriculum و ئەو مادانەی کە قوتابیان وەری دەگرن تا ئیستا زانکۆ بێخەبەرە یعنی بەداخەوە بێخەبەرە لەو لەو پێشکەوتنە. هۆکارەکەی چییە؟ کەمتەرخەمییە یاخود دەستپێشخەری نییە یان هاوکاری نییە لەلایەن. تەسەور دەکەم دەقگرتنە یعنی بە تەسەوری خۆم وەکو وەکو دکتۆر کارزان دەقگرتنی ئەو سیستەمەیە کە چەندین ساڵ پیایدا ڕۆشتووە هەڵبەتە سەر دەکەوێت ئەو سیستەمە و دەچێتە ئەو بەر بەڵام بە هاوتەریب لەگەڵ جیهان ناڕۆن تۆ کاتێک کە بۆ نمونە سیستەمێکت هەیە سیستەمەکە دەرچەی تێدایە بەڵام تۆ دەتوانی سیستەمێکی تر یاخود ئەو سیستەمە پەرە پێ بدەیت بە شێوازێک کە هەزاران دەرچە دروستکەی جا ئەو دەقگرتنە وای کردووە لەگەڵ عقلیەتی بوون منە ئیداری نوێ پێویستە کە ئەو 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 دەقگرتنە هەڵبداتەوە و هەوڵ بدات کە لە هاوتەریب لەگەڵ جیهان ئەو مادە و ئەو curriculum و ئەو زانیاریانە کە پێویستە قوتابی فێر بکرێت لە لە بواری زیرەکی دەستکرد و چۆنێتی بەکارهێنانی و چۆنێتی سوود لێوەرگرتنی بەڕاستی زۆر گرنگە ئیستا ئەگەر زانکۆ ببینی بنمونە تۆ داوای report ێک لە تەلەبەیەک دەکەی ئەو تەلەبەیە ئەن خۆ قوتابیە دەچێت زیرەکی دەستکرد زۆر بە خراپی بەکاردێنێت لە کاتێک تۆ دەبووە پێشتر پێی بڵێ کە شتێکی ئاوا هەیە تۆ دەتوانانی خراپیەکە چییە؟ بۆ نمونە توێژینەوەی ساختە دروستەکە ینی لە چ ڕوویەکەوە زیرەکی دەستکرد بە خراپی هۆشمەندی نییە لە ڕووی بەکارهێنانەوە هۆکارەکەی چییە؟ خراپیەکە لەوەیە کە ئەو قوتابیە پشت دەبەستێت بە زیرەکی دەستکرد یعنی زیرەکی دەستکرد وەکو هاوکارێک بەکار نانێ بەڵکو وەکو پشت بەستن بە ژیری دەستکرد ینی بە زیرەکی دەستکرد ئەو پشت بەستنەوە وای لێ دەکات کە خۆی وەکو قوتابی بە دوای زانیاریدا ڕۆڵی نامێنێ تەمەڵیەکە بزەبت بە دوای زانیاری نەگەڕێت کە بە دوا نەگەڕا فێر نابێت چکە بەشێکی زۆری فێربوونەوەیە کە تۆ وا لە قوتابی بکەی بچێت زانیاری کۆکاتەوە بە دوایدا بگەڕێت بەڵام ئەو بە بە یەک جوملە پرسیارێک لە ChatGPT بۆ نمونە دەنووسێت و وەڵامەکەی وەردەگرێتەوە ئەمە بۆ ئەو ئاسانترە بەڵام دەبێت ئێمە پەروەردەیان کەین لەوەی کە ئەم جۆرە زیرەکی دەستکردانەی کە هاتوونەتە ناو مەدانی خوێندنەوە دەبێت ئێمە پەروەردەیان کەین بۆ فێرکردن ینی بۆ. بەکارهێنانیان بە هەمان شێوە لە پێشتریشانی لە بواری مۆبایل کە هاتە ناو کۆمەڵگای کوردی هیچ پەروەردەیەک نەبوو بە چۆنیەتی بەکارهێنانی هۆشیاری بەکارهێنان نەبوو. یەکسەر هەر مناڵێک و هەر گەنجێک و هەر کەسێک و هەر پیرێک و هەر با بڵێن خانمێک یەکسەر مۆبایلێکی گرتە دەستی و بەکاری هێنای تر ئەمە خۆی لە خۆیدا بەبێ پەروەردەکردن بەبێ هۆشیارکردنەوە بەبێ ڕێنیشاندان تۆزێک قورس دەبێت بۆ دروستە قوتابیان. جا با بێینە سەر لایەنە پزیشکیەکە، ئێمە دەزانین لە ئێستادا توێژەران لەسەر ئاستی جیهانی سەرقاڵی ئەنجامدان و نووسینی توێژینەوەن سەبارەت بە دەرهاویشتەکانی زیرەکی دەستکرد لە بواری تەندروستیدا، ئاخۆ دەرەنجامی ئەم توێژینەوانە سوودبەخشن بۆ لایەنی تەندروستی، ئومێدبەخشن یاخود نا؟ بەڵێ حەتمەن ئەوەی کە تا ئیستا زیرەکی دەستکرد پێی گەیشتوە لە بواری تویژنەوە پزیشکەکان زۆر دڵخۆشکەرن و زۆر زۆر جددین ینی من وتارێکم لە گۆڤارێکی جیهانی بڵاو کردەوە و تەرجمە کوردیەکەم بۆ جەنابیشت ناردبوون پێشتر ئەو وتارە کۆمەڵێک زانیاری دەربارەی چەند توێژینەوەیەکی جیهانی لە بواری پزیشکی و زیرەکی دەستکرد خستە ڕوو. یعنی یەکێک لەوانە بۆ نمونە دروستکردنی خانەیەک بوو جاران ئەمە لە بالۆجیای پزیشکی خەونی ئەومان هەبوو کە چۆن بتوانین خانەیەک یعنی ئەو خانەیە چۆن دروست کراوە چۆن بتوانین خانەکە نوێ بکەینەوە بۆ نمونە خانەیەکی پێست تێکچوە یا خانەیەکی دڵ تێکچوە چۆن بتوانرێ ئەمە دووبارە گەشە بکاتەوە لە ڕێگای ئێمە پێی دەڵێن stem cell یاخۆت خانەی بنەڕەتی کە هەموو خانەکان لە کۆرپەلەوە لی دروست دەبن زیرەکی دەستکرد توانی و خانەیە دروست کات لە ڕێگای ڕۆبۆتی زۆر بچووکەوە ینی خان ڕۆبۆتی یەخانەیی کە لە یەک تاکخانە پێک هاتووە لە زانکۆی هارڤارد ساڵی پار توانیان ئەو خانەیە وا دروستکەن بچێتە هەر شوێنێک هەر برینێک هەبێت ئەو برینە چاکاتەوە ینی بۆ نمونە کەسێک جەڵتەی دڵ لی دەدات خانەکانی دڵی دەمرێت دەتوانرێت ئەو خانەیە بنێرن ئەو ڕۆبۆتە بچێتە دڵی و خانەکانی بۆ چاک کاتەوە خانی تازەی بۆ دروست کات و دڵی دووبارە بکەوێتە کار یاخود خەون وا هەیە بۆ ئەم ساڵ و ساڵی داهاتوو خانەکانی مێشک دروست کاتەوە ئێمە دەزانین خانەی دڵ و خانەی مێشک خانەی هەمیشەیین ینی دووبارە چاکبوونەوەیان نییە بەڵام ئەم خانەیە دەتوانێت دووبارە دروستیان کاتەوە بە پشت بەستن بە زیرەکی دەستکرد دەچێت لەگەڵ خانەکانی دراوسێ خۆی با بڵێن زانیاری وەردەگرێت دەزانێت ئەوان چیان پێویستە و چۆن کار دەکەن و خانە دروست دەکاتەوە ئەمەیان لە تاقیگە دروست کردووە و گەیشتوونەتە نمونەی نمونە هەیە بۆ ئەمە ئەنجام دراوە ئەنجام دراوە و لە تاقیگە دروست کرا مەبەستم لەوەیە ئەو توێژینەوانەی کە ئەنجام دراوە بە لە بواری جێبەجێکردندا هیچ نمونەیەکی زیندوو هەیە لەسەر مرۆڤ؟ ئەوە لەسەر مرۆڤ تاقی نەکراوەتەوە بەڵام گرنگترین شت لە کۆمپانیای تێسلا و ئیلۆن مەسک ئەوان نیورالینکیان دروست کردو نیورالینک ئەوەیە کە وەکو سیم کارتێکە دەخەنە پشتی سەری نەخۆشیەکەوە یان کەسێکەوە کە نەتوانێت بجوڵێت بۆ نمونە هەندێک کەس کە نەخۆشی دەگمەنیان هەیە کە ماسولکەکانیان دەپوکێتەوە ینی یەکێک لەوانە یاریزانی هەولێر کە دیار ڕەحمان مەسەلەن ئەوانن کە ناتوانن با بڵێن ماسولکەکانیان بجوڵێنن ئەو نیورالینکە و سیم کارتە وا دەکات دووبارە ئەو ماسولکانە دەست بەکار ببنەوە. واتە جوڵەی لەسەر ببور لەسەر مشک و مەیمون و ئەنا تاقی کراوەتەوە نەجاحەتی هێناوە ئیستا ئەمساڵ بۆ ساڵی 2024 با بڵێن لە مانگی دووی 2024 ڕەزامەندی دەستگای خۆراک و دەرمانی ئەمریکی وەرگرتو بۆی مرۆڤ تاقی بکرێتەوە سێمە بەڕاستی وەکو وەکو با بڵێن زانایانی هەموو جیهان هەموو چاوەڕێی دەرەنجامی ئەو تاقیکردنەوەی کە لەسەر مرۆڤ بیکەن و چەندین مرۆڤ ناوی خۆی نووسیوە کە ببێتە ڤۆڵنتیر و ئەم شتەی لەسەر تاقی بکرێتەوە ئەوەی کە ئێمە باسی دەکەین لەسەر بنەمای تێگەیشتنێکی گرنگی ئیلۆن مەسکە کە دەڵێت ئەگەر ئێمە ڕۆبۆتەکان هەر پەرە پێ بدەین پەرە پێ بدەین ڕۆژێک ژیر بن هۆشمەند بن لەوەیە بیانێ کۆنتترۆلی ئێمە بکەن بۆیە ئێمە دەبێت ئینسان زیرەکتر بێت لە زیرەکی دەستکرد چۆن زیرەکتر دەبێت دەبێت زیرەکی دەستکرد لە ناو ئینسانەکە هەبێت ئەجا عقلەکەش هەبێت ینی عقل و هۆشمەندیەکەش هەبێت بەیەکەوە بتوانن. بەسەر زیرەکی دەستکرد لە داهاتوودا زاڵ بن. بەڵێ جا هەر خۆی ئیلۆن مەسک یەکێک بووە لەوانەی دەستپێشخەر بووە لە برەودان بە بەم تەکنەلۆژیایە بەڕاستی بەڵام لە ئێستادا گەشبین نییە وەکو سەرەتا، بە پێچەوانەوە ترسی هەیە، ترسی هەیە لەوەی کە ئەمە چەند هەنگاوێک پێشی مرۆڤ بنێ. لە یەکێک لە زانکۆکانی ئەمەریکادا لە چوارچێوەی کۆنفرانسێکا سیمینارێکی پێشکەش کرد، وتی من ترسم هەیە بە ئاشکرا وتی ترسم هەیە لەوەی زیرەکی دەستکرد من کۆنترۆڵ بکات سبەینێ. بۆیە ئێستا ئەو ئەو دەورە چا ئەو چالاکیەی نەماوە سەبارەت بە برەودان بەو ڕۆبۆت سازی و بەو بەو مەجالی تەکنەلۆژیایە. بەڵام دکتۆر باسی ئەوەکەی ئەڵێی جوڵەی جەستە ئەگەڕێنێتەوە هی مرۆڤ. ئەگەر ئەمە بەڕاستی بکرێتە بواری جێبەجێکردنەوە هەست ناکەی ئیتر تەواو ئەمە گەورەترین وەرچەرخانە لە بواری پزیشکیدا؟ حەتمەن یانی من ئەوەی کە باسی دەکەم تۆ یانی تەسەور کە چات جی پی تی بخەنە ناو مێشکی تۆ یعنی تۆ ببی بە چات جی پی تی خۆت یعنی بە یەک کلیکە توانی تارە لێ خوڕی بە یەک کلیکە توانی فێری 80 زمان بیت یعنی ئەو زانیاریانە هەمووی ئەتوانێت لە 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 سانیە لە لەحزەیە هەمووی بێتە ناو مێشکی تۆ و لە ناو مێشکی تۆ تۆ بتانی بەکاری بهێنی ینی ئەمە وەرچەرخانێکی نەک هەر گەورەیە هەر زۆر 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 گرنگە بەڵام وەکو خۆشی دەڵێت ترسناکە لەبەرەوەی تۆ بکەوێتە دەستێکی خراپەوە ئەجە ئەوەکەیشی مەسروفەکەشی زۆر نیە زانی مەسەلەن 20 هزار دلار تا 30 هزار دلار تەکلیفی بە تایبەتی بۆ هاوڵاتیەکی ئەوروپی هەر مەبلەغ نییە بڕە نییە. تۆ نیورالینکێک بخەیتە سەر مێشکی خۆت و ئیتر پێویستت بە فێربوون نامێنێ. ئەجا ئەوەیە کە گرنگە لە ئێستا ینی گرنگە کە ئێمە حاضر بین چونکە هەموو ئەو با بڵێن ئەو سیستەمی فێربوون و سیستەمی زانکۆ و قوتابخانەکان هەمووی دەگۆڕێن ئێستاش تقریبان گۆڕاوە چونکە قوتابی دەتوانێت لە یوتیوب و گوگل هەموو شتێکی دەستکەوێت بەڵام تۆ دەبێت فێری هەندێک بنەما و هەندێک بەهای کۆمەڵایەتی ئەو قوتابیانە فێرکی فێری ئەوەی کە چۆن لەگەڵ هاوکارەکانی team working بکە فێری ئەوەی بکەی کە چۆن با بڵێن غەدر نەکات چۆن ڕێز لە بەرامبەری بگرێت چۆن بتوانێت sharing و caring بکات. ئێستا لە سین و لە یابان لە بەشێک لە باخچە و قوتابخانە سەرەتاییەکانە سوود لە زیرەکی دەستکرد وەرەگرێ بۆ پرۆسەی فێربوون لە قوتابخانە و ئەو باخچانەی کە باسم کرد کە ئەمە گرنگە بەڕاستی تۆ لە سەرەتاوە لەگەڵیا وەکۆی سەرەتاوە تە ئێمە قۆناغ بە قۆناغ ناین لە پڕ تووشی شۆکە بینەکەوینە ناو واقعەکەەوە ئەی دکتۆر کارزان شتێکی تر بابەتێکم خوێنەوە لە گۆگڵ ئەڵێت زیرەکی دەستکرد لە داهاتوودا پێشبینیەکە بۆ نەخۆشی یعنی پێشەوەی نەخۆشیەکە ڕوو بدات بە تۆڵێ پێشبینی ئەوواکەم بۆنمونە تووشی هەڵامەت بی تووشی سەرێشەیەکی بەهێز بی ئەمەش بە هەمان شێوە ینی چاوەڕوان نەکراوە وای وات لێ تۆ ڕێگری لەو لە ڕوودانی ئەو نەخۆشیە بکەی ئەمە ئایا بە توێژینەوە یاخود سەلمێنراوە؟ خۆی کۆمپانیا IBM شتێکی دروست کرد ساڵی 2022 ئەوە بوو کە ئیستا لە هەموو ئەمریکا و لە ئەوروپاش بەکاردێت بە پشت بەستن بە زیرەکی دەستکرد نەخۆشی دەستنیشان دەکەن ینی بۆ من تۆ X-ray ەک دەگری شیعەیەکی سینگت دەگری یاخۆت فەحسێک دەکەی نەتیجەکە دەدەی بەو کۆمپیوتەرە بەو مەشینە ئەو مەشینە بە مقارنەتەن بە مەلاین ڕسمی تر هەمووی لە ماوەی چەند سانیەکدا پێت دەڵێ ئەو کەسە ئەو نەخۆشیەی هەیە ئەو بۆ دەستنیشانکردن سەر پشتی پێدەبەستن و 99.8 لە سەدا تا ئیستا سەرکەوتوو بووە یعنی هیچ غەڵەتێکی نەکردووە مەگەر point دوو لە سەدا بۆ نمونە لە هەزاردا دوو کەس ئەوەی تر هەموو پێشبینیەکانی بۆ دەستنیشانکردنی نەخۆشی ڕاست دەرچووە. بۆ پێشبینی بۆ نەخۆشی بۆ داهاتوو ئەمەش هەر ڕاستە لە بەرەوەی سەر توێژینەوەیەکی تازە کراوە کە مانگی ڕابردوو بڵاو بوویەوە پێ دەڵێن prediction AI ینی AI یاخود زیرەکی دەستکرد بۆ پێشبینیکردن یان بۆ بۆ بینینی داهاتوو ئەویش ئەوەیە کە هەموو کارکتەرەکانی جسمی تۆ وەردەگرێت لە خوێن و لە لێدانی دڵ و لە کرۆمۆسۆم و لە DNA نمونەیەک لە هەمووی وەردەگرێت. نمونەیەک لە هەمووی وەردەگرێ و هەمووی تحلیل دەکا وەکو باسم کرد دووبارە بە گەڕانەوە بە هەموو ئەو داتایانەی کە پێشتر هەن. بە مەلاین نەخۆشی تر لە دنیا هەمووی سیر دەکات لە کوێ تۆ کێشەیەکت هەبێ پێت دەڵێت لە مستەقبەلدا بەو شێوازە دەبێت ئێستا ئێستا بەڕاستی دەزانن کەی دەمریت ینی هەر دەزانن کەی دەمریت ئەگەر حادیسەیەک نەبێت هیچ شتێک نەبێت پێت دەڵێن تۆ ئەوەندە ساڵە دەژیت لەبەرەوەی کرۆمۆسەمەکانت بەم شێوازە ساڵانە ئەوەندەی لێ کەم دەبێتەوە تا ساڵی ئەوەندە تۆ تووشی ئەو نەخۆشیە دەبیت و دواتر دەمریت. واتە تاریخت پێڵێ یان بە نزیکەیی پێتەڵێ؟ تاریخی بزەبت نا سەعات و تاریخ نا نا سەعات و تاریخ نا بەڵام تۆ ئەگەر بە حادیسەیەک نەمری ئەگەر دکتۆر عەفوم کە یانی ئەمە ڕۆبۆتێکە لەلایەن مرۆڤەوە update کراوەتەوە ئەگەر ئەم ڕۆبۆتە بیزانێ کەواتە مرۆڤیش ئەیزانێ بۆ ئێمە شتێکی ئەستەمە تۆ نە مرۆڤ نایزانێت چونکە ئەو ئامێریش نایزانێ ئامێر پشت دەبەستێ بە چەند زانیاریەکی وەکو باسم کرد ملیۆنەها data ی پێشتر و دەزانێت مەسەرەن خانەکان چۆن دابش دەبن کەی دابش دەبن کەی دەوەستن بۆ نمونە ئەگەر بە تەفاسیل باسی کەن DNA ئینسان لە هەر دابش بوونێکە لە عمری کە چەند دەچێتە پێش بەشێکی لێ دەبڕێ ئەو کۆمپیوتەرە پێت دەڵێ ئەو بەشانە کە دەبڕێ لە چ ساڵێک بەشەکانی کە زیادن لە DNA لێت دەبڕێن نامێنێ ئیتر بەشی سەرەکی لێ دەبڕێ کە بەشی سەرەکیش لێ بڕا تر تۆ بۆ نمونە کە پیر دەبی دەچەمەیتەوە ماسولکەکانت کز دەبێت ئەپوکێتەوە پێت دەڵێ لە چ کاتێکا تۆ با بڵێین دەگیتە مەرحەلەیەوەی کە تر ناتوانانی بژی ئەمە وەکو prediction ێکە بەڵام وەکو تۆش وتت ئەجەل خوایە جارێ بە حادیسەیەکە مرین خاستن ئێمە یان بە سەیارە یان بە تارە بە نازانم بە شتێک هەرە مرین. ئێمە ئەمە پرسیاری من نییە پرسیاری جێبەجێکارەکەمە لە ژووری کۆنتترۆڵەوە کاک دلێر ئەڵێ مە زۆر جار شتێکمان بیرەچێتەوە داتایەکە هەرچەنە لە مێشکیشمانە خەزن کراوە بەڵام بیرمانەچێتەوە زیرەکی دەستکرد ئەو داتایانەی کە لەسەری schedule ئەکرێ و update ئەکرێتەوە ئەویش بە هەمان شێوە تووشی لەبیرچوونەوە ئەبێ وەکو مرۆڤ؟ نەخێر نەخێر زیرەکی دەستکرد ئەم هەڵانەی مرۆڤی نییە لەبەرئەوەی feeling ی نییە ینی هەستی نییە کە هەستی نەبێ خۆ تۆ کاتێک کە شتێک لە مێشک خەزن دەبێت زۆر جار سترێس و هەست وا لێ دەکات کە نەمێنێت. کەواتە ئەوەیە بۆیە ئەتوانێت تاریخی مردن دیاری بکا بە نزیکەیی. خۆی بە پێی ئەو process ەی کە وەکو باسم کرد لە خانەکان ئەو لێکدانەوەی هەیە لێکدانەوەکە بە پێی ئەو process ەیە دەزانێت تۆ ساڵانە چەند پارچە لە DNA دەڕوا کە زانی چەند دەڕوا دەزانێت کەی دەگات ئەو شوێنی علمیەن پێت دەڵێت بەڵام وەکو باسم کرد لەوە شتی تر ڕوو بدە غەیب نییە بەڵام بۆ قەدەرەکان غەیب و قەدەر نییە بەڵام دەزانێت کە تۆ لە چ وەختێکا DNA ەکەت بە کەڵکی ژیان نامێنێت. شتێکی تر زۆر مهمە لە قسەکان تا باسی هەڵەی پزیشکیت کرد ئێمە دەزانین ساڵانە دەیان و سەدان هەزار کەس لە سەرتاسەری دنیادا بەهۆی هەڵەی پزیشکیەوە دەبنە قوربانی، ڕەنگە بچووکترین هەڵەی پزیشکی بێ بەڕاستی دکتۆر کارزان زیرەکی دەستکرد بینی خۆمان بێ وابزانم ئەمەی چارەسەر کردووە. زۆر زۆر تەواو ینی بەشێکی زۆری ئەو نەخۆشیانەی لە دنیادا با بڵێین دەستنیشانکردنی ئەستەم بوو یان قورس بوو یان دەستنیشانکردنی تۆزێک با بڵێین هەڵەی تێدا دەبوو زیرەکی دەست کرد ئەوانەی چارەسەر کرد وەکو باسم کرد ئەو کۆمپانیایە یاخود بە پشتبەستن بە داتا و زانیاری مەلاین نەخۆش لە دەیان ساڵی ڕابردوو هەمووی کۆکردۆتەوە و دەستنیشانکردنەکان دەکاتە با بڵێین ئەساسی بڕیاردانی پزیشکی. و ئەوە گەیشتۆتە حالەتی ئیستا یعنی حتا عملیات کردن و تا نەشتەرگەری زۆر زۆر ورد و زۆر قورس هەمووی لە ڕێگای زیرەکی دەستکردەوە دەکرێت ئەمە وای کردووە هەڵەکان زۆر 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 کەم ببنەوە کە مرۆڤ ئەنجامی دەدات و ئەو بەپێی ئەو data ی و توێژنەوانەی کە هەن بەکارهێنانی زیرەکی دەستکرد وەکو باسم کرد یەک لە هەزارە ینی point یەک لە سەد زۆر دڵخۆشکەرە. زۆر زۆرە بەڵام لە لە ئینسانە 20 لە سەدا یعنی تۆ سەیری بۆ نمونە کۆرۆناکە دەستنیشانکردنی کۆرۆنا لە ڕێگای ئینسانەوە لە manual ەوە دەرکەوت 125 بە هەڵە دەستنیشان دەکرا دەزانی بە هەڵە دەوترا ئەمە کۆرۆنای هەیە بە هەڵە دەوترا ئەمە کۆرۆنای نییە. لە کاتێکدا ئەوە هەڵەیەکی پزیشکی کوژندەیە بەڵام ئەگەر تۆ پشتت بەستا بە زیرەکی دەستکرد ئەو کاتە مەسەلەن ئەو تەکنەلۆجیا نوێیە هەبوایە زۆر بە ئاسانتر دەستنیشان دەکرا. بەڕاستی خەڵکانێکی زۆر ڕێژەیەکی بەرچاو بێشومار خەڵک بووە قوربانی لە دەرەنجامی ئەو هەموو هەڵە پزیشکیەی کە لە سەردەمی کۆرۆنادا ڕووبەڕووی مرۆڤایەتی بۆوە. دکتۆر کارزان ئێمە باسی دەستنیشانکردن و باسی پێشهاتمان کرد کە بۆ نەخۆشیەکان ئەکرێ لەلایەن زیرەکی دەستکردەوانێ بەڵام ئاخۆ چ نەخۆشیەک زیاتر دیاری ئەکات ئیش لە تاسکو ئێستا دەرەنجامی چ نەخۆشیەک کی دەستنیشان کردووە؟ خۆی نەخۆشیەکانی وەکو باس کرد دەگمەن بەشێکی گرنگ ئەوانی کە چارەسەریان نیە تا ئێستا ئەوانە بەشێکی گرنگی هەوڵەکانی زیرەکی دەستکردە بە تایبەت لەلایەن کۆمپانیا نیورالینکە کە سەر بە ئیلۆن مەسکە ئەوان دەیانەوێت ئەو نەخۆشانەی کە چارەسەریان نیە کە دەگمەنن جارێ لەسەر ئەوانە ئیش بکەن لەبەرەوەی ئەوان دەتوانن restore ی یاخود دووبارە چالاککردنەوەی ئەو شوێنە مردووانە بکەن. ئۆتیزم بۆ نمونە ئۆتیزم یەکێک لەو نەخۆشیانەیە کە تا ئیستا ئێمە نازانین ئەسبابەکانی چیەوە و چارەسەرەکانی چارەسەرەکانی چییە ئەو نیورالینکە هەوڵ دەدات با بڵێین ئاراستەکردنی مێشک بە شێوازێکی بیکاتەوە شێوازێکی طببیعی یعنی تۆ کاتێک مێشک ئیعازێک دەدا بەدەست جوڵاندنێکی ناڕێک یاخود دەستوەشاندنێکی ناڕێک لەلایەن کەسێکی ئۆتیزمەوە ئەو نیورالینکەوە دەکات کە ئەم جۆرە کردارانە نەمێنێت هەمووی کۆنتترۆل بکرێت هەمووی مێشکی ئینسانەکە وەندە زیرەک بێت کە بتوانێت دووبارە خۆی با بڵێن پرۆگرام بکات. بەڵێ باسی کۆڕۆنات کرد باسی سەردەمی کۆڕۆنات کرد ئێمە زۆر جار لەبەر ئەو ترسە و ئەو لایەنە دەروونیانەی کە بۆمان دروستە بوو پەنامانە بردە بەر گۆگڵ بە دەیان بابەت ئەنووسرا لەسەر بواری تەندروستی و یاخود هۆشیارکردنەوە لە ئێستادا لە سەردەمی زیرەکی دەستکردە ئەمە وەکو دوا پرسیار دانێم ئاخۆ ئێمە متمانە بەو ئامۆژگاریە پزیشکیانە بکەین کە زیرەکی دەستکرد پێمانەدا یان هەڵوەستە بکەین؟ بۆ بۆ ئێستا زووە بۆ ئێستا زووە کە تۆ پشت بەستی بە زانیاری پزیشکی زیرەکی دەستکرد ینی هەست هەست دەکەم هێشتا زووە بەڵام لە داهاتوودا لە ماوەی پێ ساڵی داهاتوو پێویستت بە دکتۆر نامێنێ من تەسەور دەکەم. دەریانی دکتۆر دەبێتە شتێکی زیاد چکە تۆ کاتێک کە هەموو زانیاریەکان لە ناو ئەوەی کە لە کتێبە پزیشکیەکان هەیە لە ناو پلتفۆرمێک هەبوو تۆ توانیت هەموو ئامۆژگاریەکان وەربگریت بەڵێ من تەسەور دەکەم ئیشی دکتۆر زۆر زۆر کەم بێتەوە چونکە هەر ئیستا ئیستا بۆ نمونە ئیستا من لە ماڵەوە خێزانی خۆم لەوێ لە ماوەی ئەو چوار ساڵی کە لەگەڵمە دووجار نەچۆتە دکتۆر هەموو شتەکانی خۆی دەری هێنێ ئەگەر ڕێ بەدوایە و معلومات وەرەگرێت و عیلاج و هینەکانیش دەردێن ئەجا ئیتر خەڵکیش هەوڵ نایە بۆی کە بڕوانامەی دکتۆرا بەدەست بێنێت ئیتر دکتۆری وەکو ئیستا نامێنێ گرنگ بەهاکانە ینی ئەوەی کە من لی دەترسم ئەوەی کە من بۆ نمونە خەمی لێ دەخۆم و پێویستە ئەم وڵاتە ئیشی لەسەر بکات گەڕانەوەی بەها کۆمەڵایەتیەکانە، بەها مرۆڤایەتیەکانە، هاوکاری کردن و خۆشەویستی و ڕێزگرتن و ئەم ئەم بەهانە دەبێت بچەسپێنین چونکە ئەم نەوەیە پشت بە مامۆستا نابەستێ جارێکی تر مامۆستا تربیەتی بدە دەبێت ئێمە هەوڵ بدەین ئەم ئەم جۆرە بەهانە بچێنینەوە بەڕاستی. زۆر سپاس دکتۆر کارزان شێخ موحسین وەکو مامۆستای زانکۆ بەو هەگبە دەوڵەمەنەوە ئەمڕۆ پڕۆگرامەکەی ئێمەت دەوڵەمەند کرد. زۆر زۆر سپاس بۆ هەر بژیت بە هیوای بەردەوامیت و خزمەتی زیاتر بە پرۆسەی زانست هەر بژیت. بەڵێ بەڕێزان جیهان بەردەوام لە پێشکەوتندایە هەمی گۆڕانی هەمیشەی و داهێنانی هەمیشەیی ڕووئەدا کە ئەمەش وای کردووە کاردانەوەکانی خەڵک جیاواز بێ. بەکارهێنانی گەشەسەندنی زیرەکی دەستکرد لەلایەک دەرفەت، لەلایەک ململانێی دژوار و نوێ دەخاتە بەردەم سەردەمی ژیانی ئێمە، بۆیە زیرەکی دەستکرد لێرەیە و لێرەشە بۆ مانەوەی هەمیشەیی. ئێوەش ئاسوودە بن و تا پڕۆگرامێکی تر خواتان لەگەڵ. زۆر سپاس.